پڕۆگرامی ئەڤین ژن و ژیان بەردەوامە. زۆر سپاس بەڕێزان لەگەڵ دەنگی میوزیک و گۆرانی پڕۆگرامی ئەڤین ژن و ژیان لەگەڵتان بەردەوام. زۆر سپاس، دەست خۆش. دەستان خۆش. ئێستا کەیف خۆشەکانمان بەردەوامە بێ. هەمیشە لە ڕێگەی لاپەڕەی تایبەتی تۆڕی کۆمەڵایەتی فەیسبووکەوە داوای هەندێک هونەرمەند، هەندێک کەسایەتی دەکەن کە لە پڕۆگرامەکەیا ئامادە بن و ئێمەش پێش ئێوە لە دەرگای هەموو کەسێک گەین کێ کاتی هەبێت بەشداریمان لەگەڵەکە پڕۆگرامەکەمان جوانترەکە. هەمیشە باسەکەن مامۆستا بانکە مامۆستا بانکە ئەمڕۆ مامۆستا لێرەیە هەموومان ڕاوەستن ئیتر زانیوتانە ئەوانە ئێرە هەمویان زان ئەوەی کە تازە هاتۆتە بەر شاشەی پڕۆگرامی ئەڤین ژن و ژیان هەموومان پێکەوە بە چەپڵە پێشوازێکین لە دەنگێکی خۆش کە ساڵانێکی دوور و درێژە خزمەت بە هونەری کوردیەکە شیروان عەبدوڵا. کاک شیروان زۆر زۆر بەخێر بێی. چ بۆ ڕاوەستن اینجا ئێستا هاتینە سەر ئۆتۆماتیک کاتی ئاسایی پڕۆگرامەکە گۆرانی یەک لە یەک خۆشتری ئەمڕۆ بۆ ئێوە ئامادە کردووە باشە دووبارە و دووبارە نییە ئیتر بێ بڕێنەوە. کاک شیروان زۆر زۆر بەخێر بێی دەنگت خۆش بێ و باوەڕم ئەم جارە بۆ پەرلەمان خۆی هەڵببژاردایە لە بەشێکی زۆربەیان زیاتر دەنگی هێناوە نییە فەرموو سڵاوی خۆت بگەێنە. لێرەوە ڕێز و خۆشەویستیم بۆ ئەو میوانە خۆشەویستانە بۆ ئەو برا ئازیز و خۆشەویستانە یەکە بە یەکە چاویان ماچەکەم لێرەشەوە ڕێز و خۆشەویستیم بۆ سەرجەم گوێگران و عاشقانی دەنگی شیروان هیچ شتێکم نیە بیڵێم دەستخۆشی بۆ تۆی بەڕێز لێرەوە ڕێز و حورمەتم بۆ برای ئازیز و خۆشەویستم هەردوو هونەرمەندی گەورە و بەڕێز کاکە ئارامی خۆشەویست و کاکە داناڵی ئازیز دووبارە ئەو میوانە خۆشەویستانە بەخێر بێن چاوی یەکە بە یەکان ماچەکەم من ئەڵێم چاومانن و ڕێز و خۆشەویستیم بۆ تۆی پێشکەشکاری گەورە بەڕێز بۆ سەرجەم کامێرەمان بۆ هەموو لایەک هەر لە خۆشیا بن. هەر بژیت دەنگە خۆش بێ. کۆمەڵێ گۆرانی نوێت هەیە گوێم لێی بووە بەشێکی باشیان جاری دووەمیشە پێکەوە پڕۆگرامەکەین وەنیە؟ بەڵێ. سێیەم نیە دووەمە هی کاک شیروان نەزانم هەنێکیان هەیە ئەڵێم دووەم ئەڵێن نا سێیەمە ئەڵێم یەکەم ئەڵێ نا دووەمە کاک شیروان کوا بزانم ماوەیەکی زۆر زۆرە لە بواری هونەریا کارەکەی بوو بە چەند ساڵ ئەم ئەم 2014 ەیە؟ ئەم 2014 ەشم بۆ 21 ساڵ بۆ 22 ساڵ. 21 ساڵ 22 ساڵ پیری کەم بڵێ من ئەو کاتە مناڵ بووم تۆ دەستت بە گۆرانی من پیر بووم ئەو هەر وەکو خۆی گەنجە دەست خۆش. هەست بە چێکەی کە هەمیشە ئاوا گوێگرەکانە پێشوازی لە تۆکەن؟ من سپاسی خوای گەوراکەم یەکەم ڕاستە کە سپاسگوزار بین. سەر لە نوێ ئاشنای کردمەوە بە جیلی ئێستە و گەنجان و خۆشەویستانی ئەمڕۆ کە لەوانەیە گەنجانێکە من 20 ساڵەو پێش کە من بەعزێ گۆرانیم هەبووبێ گوێیان لێ نەبووبێ کە ئاشنای کردمەوە بۆ خۆشەویستانە و کە ئەمڕۆ عاشقی دەنگی شیروانن ئەوە گەورەترین خۆشییە بۆ من کە دووبارە هاتمەوە ناو ئەم جەماوەرە خۆشەویستە. سەرچان کاکە شیروان ئەمەوێ بڵێم هەموو ساڵێک بەرهەمی خۆتت هەیە من وەکو هەموو ئەلبوم ساڵە یان بەرهەمێکی خۆم زیاتر هەیە بەڵێ تراکت من هەیە؟ ساڵانە وەکو بەرهەمی خۆم بڵێم وەکو کوالێتێکی زۆر بەرز نا نەخێر بەڵام وەکو بەرهەم بەڵێ هەمە و جار بەجاریش بڵێن بەعزەیی بۆنە و ئاهەنگی بەعزێ شتیکە هەیە بەڵێ. بەعزێ یان زۆر وەڵای یانی تر وەک مەسەلەن خەڵکان هەفتانە چەند چەند ئاهەنگت ئاخ هەیە؟ هەفتانە نییە من ئەڤین خان زۆر کەس مەسەلەن ئەو شتە بە من ئەڵێ من ڕێز و خۆشەویستیم بۆ ئەم گەنجە خۆشەویستانە بۆ نموونە من دوورم لە کەناڵەکان من ڕاستە. ئەگەڕێنمەوە بۆ کەناڵەکان بەڵام ئەمەوێ لێرەوە ئەوە ڕاگەێنم لە زۆر شوێنیش باسم کردووە و پێشتریش ئاماژەم پێکرد بۆ شتە لەگەڵ چەند هاوڕێکا کۆبووینەوە قسەمانە کرد هەڵبەت لە نزیکەوە ئەیانەوێ شیروان عەبدوڵڵا ببینن یا مەسەلەن وەکو گفتوگۆیەک بەیانی سیدیەکە بڵاوەکاتەوە یا مەسەلەن حەزەکا خەڵک گوێی لێ بێ گەورەیە بۆ من من زیاتر بەو بۆنانە من بە کلیپ و بەو ستایلانە نا ڕێزم بۆ ئەو هونەرمەندە خۆشەویستانە ئیتر بە هەرێکەوە بە ستایلێک کارەکە من توانیومە بە جوهدی خۆم بە دانیشتنێک بە بۆنەیەکی خنجیلێ بێ کە بێمەوە ناو خەڵکی کوردستان و ئەوەیان ناو ئەم بێگومانە من خۆشەویستانە. مەبەستم ئەوە بوو هەفتانە چەند ئاهەنگ هەیە ئەڕۆی من چەند هەفتانە دانیشتن من چەند ئەگەر کۆبوونەوە هەیە؟ من ئەگەر جاری وایە ئێستا من بە موبالەغە نایڵێم سوپاس بۆ خوای گەورە من ئەبێ ئەو شتەم بیر نەچێ من وەکو بۆنە وەکو ئاهەنگ دەبی ئەگەر ڵێ بڵێن دڵم هەفتەیە تەقی. هەفتەیە هەفتەیە حەو ڕۆژە لەوانەیە بڵێم لە حەو ڕۆژە من لەو لە حەو ڕۆژەکە بڵێن ئەتوانم دە کار بکەم بەس ئەتوانی یان ماندووتیم ئەشیکەی پێوە دیارە بەڕێز ئێستاش ئەی ڕاستە ماندووبوونە تۆ بچیتە جاری وایە من ئاهەنگ. سەعات چوار ئەچم بۆ بۆنەیە بۆ شەش حەوت مەوعیدە دانێم بۆ دە. جارانیش ئێوە وابوون ئێستا بەشێکی تر لە جاران کەسایەتی. وەکو جەنابت تۆ بیری نایە بزانم. چونکە جارێکی کەش ئەو شتەش باس کرد وتم من مناڵ بووم گوێم لە گۆرانی شیروان بووە. وایە ڕاستە جا ئەگەر دەفتەری یادگاریەکانی ساڵی 97 و 98 و 99 و 2001 و 2 هەتا سێش ببینی هەمووی نووسیوێتی مەسەلەن خۆشترین خواردن فڵان فڵانە نووسیانە خۆشترین دەنگ هونەرمەند شیروان عەبدوڵای دڵ گوڵ ڕۆح نازانم چی ئەوانە من لە ساڵی 98 ئەو کاتە لەگەڵ هونەرمەندی خۆشەویست لەگەڵ ئەمیر حەسەنە لە شاری سلێمانی لە ڕۆژێکا نۆ حەفلەی زەواجمانە کرد. لە ڕۆژێکا؟ لە ڕۆژێکا من نا من بەس بە بیرم نییە ئەونە زاکیرەم خراپ نییە ئەمزانی ئێوە کەس ئەو ئەو هونەرمەندانن کە زۆر کە لە سلێمانی کە زۆتر ئاهەنگی تاژێڕا مەسەلەن بۆ نمونە هۆڵی سەناعەمانە بوو هۆڵی ئودەبامانە بوو ئێستا ئەوانە نەماون نەماون بەڵێ ئەیانە بۆ پێنج دەقەش بیۆرە بەس ئیسنادوزی تێ بکە و بڕۆ. ئێستاش هەر هەیە وەنیە ئەو خۆشەویستیە و ئەو داواکاریە؟ سپاس بۆ خوای گەورە. ئەی زۆر باشە ئەوە نامکەی بە مانیجەری خۆ کاک شیروان بەڵام ئەبێ نسبەم هەبێ. تۆ هەتە ئیتر بۆ چیتە؟ زۆر سپاس. کەواتە با گوێ لە بەرهەمی دووەم بگرین دواتر ئەم بەرهەمە چییە پێمان من پێشکەشمان ئەکەی؟ زیاتر حەزەکەم بەرهەمەکانم بە زیندووی بیڵێم بەکاری بێنم حەزەکەم پێشکەشی ئەو میوانە خۆشەویستانەی کەم و حەزەکەم پێشکەشی جێگری شیروانی کەم. هاوکارەکەت کێیە؟ هاوکارەکەم کاکە مەریوانی برامە. چەپڵێکی تایبەت بۆ کاکە مەریوان. زۆر بەخێر بێی سەرچاوان. بەرهەمی یەکەم چییە؟ مقام کورد. بە live بەرهەمی یەکەم بە live مەبەستم. پارچە مقامێکە لە هۆنراوەی کاک دلێر محەمەدە لێرە ڕێز و خۆشەویستیم بۆی. بەس مقامە یان دوای ئەوەش؟ بەس مقامێکە حەزەکەم زیندوو پێشکەشی ئەی ئەم گۆرانی ئەم چی لە بەڕێزانەی کەم. خڕنگەی بێری بێری و ئەوانە ئامادەیە ئەمڕۆ؟ ئامادەیە بەڵێ ئامادەیە ئەی زۆر ئامادەیە. باشە زۆر چونکە هەمووی خۆی بۆ حازر کردووە. فەرموون بە چەپڵەی تایبەتیەوە. خاک و خواڵی دەوری پێ بەردەوام وەڵا گەر پێم بڵێ شێتە پێڵم خۆشێتی. دەست خۆش دەنگ خۆش ئێ بەردەوام نەکەین گۆرانی خۆش بووە بەس ئەو مقامە نا هەموویان خۆیان حازر کردبوو بەردەوامەکەی. بەرنامەمان هەیە حەزیان لە گۆرانی شاد بێ بە چاوان لە خنگەی بێری بێریان داوا کردووە یەک گۆرانیکەش بەدوای ئامادەیە. ئێستا چەند گۆرانی ئەڵێین چەند ماوە بیڵێین ئەڵێی من ئەیڵێم چەند گۆرانی تر پێشکەش. لەیلاکم ئامادەی و زیندووشم حازرە من بەس ئەگەر حەزیان لێ بێ یەکسەر من زیندوو حەزەکەم. بەدوای ئەم مقامەیا چی خۆشە ئێستا بۆمان بڵێی. با خنگەی بێری بێری دەی بێ. فەرموون. زۆر ئاوا بن لە کاتی ئەوە بن لەبەرئەوەی ناتوانین نە گفتوگۆ بکەین نە گۆرانی بڵێین هەموو پڕۆگرامەکە. دەنگە هەر خۆش بێ و ساغ خۆشیابی بی و زۆر سپاس زۆریش مەمنونم. هەڵپەڕیم زۆر خۆش بوو. هەر بژیت. زۆر سپاس ئێه خۆش بی. هاوڕێیان داوایان کردووە بچمە لایان پرسیار کەم بەڵام بەر لەوە پێم خۆشە لەسەر گۆرانیەکانت ئەگەر شت هەیە بیڵێی شاعیر کێیە کێ لەگەڵت هاوکاریەکا بۆ میوزیک و ئەو بابەتانە قسە بکەین دواتر کێ پرسیاری هەبوو دێمە لات. بەڵێ من لێرەوە ڕێز و خۆشەویستیم بۆ سەرجەم ئەو خۆشەویستانەی ئەو مۆسیقژەنانەی کە بە عام هاوکاری منن لێرەوە ڕێزی حورمەتم بۆ کاک دلێر محەممەد بۆ کاک چێنەری خۆشەویست بۆ کاک هەرێم یاسین و ئێستا هاوکاری تەواوم کاکە هاواری خۆشەویستە کاکە هاوار جەبار لە هەڵەبجەی تازە کە خەریکی بەرنامجە بۆم و خەریکی کارەکانمە لێرەوە ڕێزی خۆشەویستیم بۆ کاکە هاوار جەباری خۆشەویست و سڵاویان بۆ سەرجەم نێرین هەموو ئێمەش. ئەو بەڕێز و خۆشەویستانەی کە هاوکارمن. هەر بژیت. پرسیارەکەتان بەڵام بە کورتی بۆ ئەوەی زۆرترین پرسیار وەرگرین. فەرموو کاکە مایکەکە وەربگرن. ئەردەوان عەزیز بەلێ. دەستخۆشی بەرنامەکەت لێ دەکەم. زۆر سپاس. بەخێرهاتنی میوانە بەڕێزەکەت دەکەم. ئێمە زۆر پێخۆشحاڵین بەڕاستی بۆ کاک شێروان کە لێرە ئامادەیە. من پرسیارێکم لە جەنابت هەیە ئەگەر قبولی بکەی بۆچی هونەرمەندە فۆلکلۆریەکان میوانداری بەرنامەکەت ناکەی پێشنیارێک وەکو وەکو هەر هەموو هونەرمەندە وەکو فۆلکلۆریەکان ناو بڵێ وەکو هونەرمەند خالد ئەحمەد هونەرمەند سالە ئەحمەد هونەرمەندە بادینیەکان فۆلکلۆریەکان لای دهۆک و زاخۆ هەموو هەر کەس هونەرمەندەکان. بێتە ناو پڕۆگرامی من بەسەر چاو بەسەر سەر بەشێکیان هەیە یان خۆیان پێیان ناکرێ یان سەفەریان هەیە هەنێکیان هەیە نایانەوێ بێنە پڕۆگرام بەڵێ من بە هەموو کەسێکمان وتوە ئێمە هەندێکیشی هەیە ماوە ئێشتا بەڵام خۆ ئێشتا من تەمەنی پڕۆگرامەکە پێشنیارێکیشم کۆتایی بۆ نەهاتوە. بەرنامەکەی بۆ یاخود بۆ کەناڵەکەی ئێوە هەیە بەرنامەیەک دابنێ یاخود بەرنامەیەک پێشکێش بکەن تایبەت بە فۆلکلۆر ئیهتیمام بە فۆلکلۆر بدێ بەخێرهاتنی کاک شێروان دەکەم قوربان ڕێز کاک سڵام دەکەم. بۆیە هیوادارم کە مواڵێکی بادنیمان بۆ لێت زۆر بەلێ دوایی سوپاس پێم خۆشە هەندێک لەو ناوانەی کە تۆ حەزەکەی لەناو پڕۆگرامەکەیا بیانبینی لەگەڵ کاک دیدارە تەنسیق بکەن بۆ بەڵێ ئەوەی ئێمە کاریان لەسەر زۆر بکەین سوپاس. بەڵام با بچێتە مایکەکە لای ئەو هاوڕێ خۆشەویستە لێرەوە بە هەموو بینەران ئەڵێم کەس نییە کە ئێمە پێمان خۆش نەبێ نەیەتە ناو پڕۆگرام، یاسای پڕۆگرام وایە، ئەوە پڕۆگرام موڵکی من نییە، موڵکی بەتەنیا کەناڵێک نییە، موڵکی هەموو بینەرەکانمانە، کێتان پێ خۆش بێ ئێمە مەجبوورین لە پڕۆگرامەکەمانا میوانداریان بکەین. سەرەتا بەخێرهاتنی ناوی تۆ کاک چیە شێروان کوڕە هەژار تیشێرت هەژار سوور؟ هەژار بەلێ ئیشاڵا دەوڵەمەند بی. ئیشاڵا خوا لە دەوت بڕۆنی. ها؟ سەرەتا بەخێرهاتنی کاک شێروان دەکەم لە سپاس سلێمانیەوە تا کاک هەژار پایتەخت. قوربانی چاوم کاک هەژار. پەیجێک لە فەیسبوک دانرایە هیچ ئەوکت بێ هەیە هیچ یعنی پەیوەندی لەبارەی بەوەوە هەیە؟ ئا پەیوەندی بە تۆ هەیە پرسیارێکی جوانە ڕاستە. حەز دەکەین ئەو گۆرانیەمان بۆ بڵێی ئازیزە دوای تۆ کەلاوەکەکەم بە ماڵ و شێتێکەکەم بە هاوسەرم هاوسەرم. ئەیەڕۆ سپاس فەرموون کاک بەڵێ شیرۆ. سپاس بۆ کاک هەژاری خۆشەویست پرسیارەکەی لە جێی خۆی بوو من لە زۆر شوێن باسم کردووە و ئاماژەشم پێ کردووە کە من خاوەنی هیچ پەیجێک نیم و ئەو کەسانەشی کە بە ناوی شیروانەوە هەڵبەت سپاس بۆ خوای گەورە ناوێکم هەیە لە ناویانا و دیارم بەڵام ئەو بەڕێزانی کە بەکارێن هیوام وایە بۆ کاری باشە بەکاری بێنن ناک شتی ناشیاو من لێرەوە خاوەنی هیچ پەیجێک نیم و فەیسبووکیش وە بەکاریشم نەیەنا و تا ئەم دەقەیەش من ئێوارە هاتمە ئێرە گوایە ئەم پەیژە ی منە کە من لەبەر کەناڵ چوارام و زۆر شت وتراوە و شیروان لەوێ و نا من نیم و زۆر کەشیش ئاگادارەکەمەوە من چونکە من حەز ناکەم خاس بە تایبەت هونەرمەند بە عام وایە هەموو کەسێک ئەگەر بیر و باوەڕێکی جوانی هەبێ نابێت دڵی خەڵک لە خۆی بشێنە من نە ئیهانەی خەڵک دەکەم بە فەیسبوک و نە قسەی ناشیاو و نە وتەی ناشرینیش بەکارێنم و دەست خۆش. خاوەنی هیچ پەیجێک و کێ کە فەیسبوکێکیش نیم پرسیاری هەیە سپاس بۆ مایکەکە کاکە بەلێ هەژار. فەرموو من ناوم ئیشەکە. ئیبراهیمە بەڕاستی مامۆستام زۆر زۆر خۆش دەوێت. بەقەدەر کوێ؟ وەڵایی لە خۆم زیاتر خۆشم ناوێت. لە خۆ زیاتر؟ نا نا وتم لە خۆم زیاتر نا. ئەو خەمە سەر چاوم. پەشیمان بووە. پرسیارێکم هەیە بزانم تەمەنی چەندە؟ وە داوای گۆرانی عەجیبە و نەجیبە لێ ئەکەم یەک یەک تۆز جا ئەگەر وا نابێ بێ تا بەیانی ئەگەر بەرنامە بکەین. ئاخر نا نا ئەو ئەو چی لە پلانی خۆیا ئامادە کردووە ئەوەمان پێشکێش ئەکا چونکە گۆرانی بە داواکاری بێ بێ بە گۆرانی داواکراو فەرموو با پرسیارەکەی تریش کاک شیروان ئەتەوێ وەڵامی تەمەن بەیتەوە ئەتوانی نەشیەیتەوە. من ئەیخەمە سەر چاوم کە سوپاس بۆ کاکە تەمەن و تەمەن درێژ بێ ڕێز و خۆشەویستیم بوو کاکە تەمەنی خۆشەویست ناوی تۆش ئیبراهیم بوو وەنیە خۆشەویستیت ئیبراهیمی ناو بوو چاوی منیت. ئەڵێ تەمەنت چەنە؟ تەمەنی من حەزەکەی چەند بێ؟ چەنەی بەزیا بێ من لە ئەسڵا لە ئەسڵا من موالیدم نەوە چوارە تەمەنم من ئەم ئەم ساڵ 40 ساڵم یعنی من سپاس بۆ سوالەکەی و خۆشەویستە یعنی خەڵکانێک پرسیاری لەکەیت یعنی باشە مردن ڕوو لە هەمومانە چاوەڕوانی هەمومانە تەمەن ڕوو لە هەمومانە کەسمان ناتوانین تەمەنێک بۆ خۆمان زیاد کەین من بۆ تەمەنی خۆم بە تۆ نەڵێم یا بۆ خۆشەویستانە نەڵێم تەمەنم 40 ساڵە تەمەن درێژ بێ 2015 تەمەن بە 41 دەست خۆش فەرموو. دووبارە ئەڤین خان منیش بەشداری پرسیارەکەت لێ دەکەم بەخێرهاتنی گۆرانیبێژ دەکەم زۆر بەخێر بێ سەرچاو ئەمە دەرێن زۆر کەسێ دەنگی خۆشە و بەهرەمەندە کە بەهرەیەکە خوای گەورە دایتێ بەڵام تا چەند جەنابت گۆرانیەکان بەسەر نیشتیمان بەسەر دایک چونکە ئەوانەش سۆزێکی زۆر مەسەلەن سروشتیە کە لەناو دەستەی مرۆڤدا هەیە. جوانە ڕاستە من وەکو سرود من وەکو سرود و نیشتیمانی زوو من لە لە مەرحەلەی خوێندنما لە سەرەتای مناڵیمەوە وتومە و حەزیشم لێی بووە بەڵام وەکو دایک دایکی ژەر سرودێکی گەورەیە سرودێکی نیشتیمانیە مقاماتم زۆرە بۆ دایک و بەکاریشم هێناوە بەڵام لێرەشەوە وا بڕیارم ماوە پێش سوالەکەی جەنابیشی فەترەیەکە بڕیاری ئەو ماوە کە سرودێکی نیشتیمانی خۆش یعنی دوور لە ئیتر ئینتیمای حزبی بەڵێ ئاشنای کەم بە ئێوەی ئازیز. کاک شیروان چەند بەرهەممان ماوە؟ وەڵا بەرهەمی من ئامادەیە playback م ئامادەیە. نا مەبەستم ئەوەیە ئێستا نزیکی دە دەقەیەکمان ماوە چی ئەکەین بەو دە دەقەیە ئەمەوێ. من حەزەکەم ئەگەر ئەو playback ە ئامادە بێ پێشکەشی بکەی دوایی ئەگەر وەخت مایەوە گۆرانی ئاخر live یەکسەر ئاوای لێکەین میکس یەکەین گفتوگۆی زیاتر ناکەین ببورە پرسیار زۆر وەرناگرم ئەتوانن دوایی تۆزێ لێرە بمێنێتەوە پرسیارەکانتان وەڵام باتەوە لەبەرئەوەی حەزمان لێی گوێمانە دەنگی بێ باشە ئەم گۆرانیە ئامادە کراوە ئەتەوێ ئاماژە بە ناوی کەس بەی شتێک یان بەڵێ ئەم گۆرانیە ی هونەرمەندی خۆشەویست حەمید حەمیدیانە یادی بەخێر من حەزم لە وتنەوەی ئەو گۆرانیە بوو بەڵام بە شێوازێکی تر و بە هۆنراوەیەکی تر. هەر بژیت فەرموو. ئایا ئامادەیە؟ پلەی باک. ڕۆژگارم چوو بەسەر هەر وەک ڕێگای سەفەر ڕۆژگارم چوو بەسەر هەر وەک ڕێگای سەفەر ئەمرمان تەواو بوو لە دنیا بووین بێ خەبەر سەفارە هۆ سەفارە هۆ سەفارە هۆ سەفارە هۆ سەفارە هۆ سەفارە هۆ. ویستم بڕۆم بەجێت بێڵم وەکوو گەڵا. لە چێڵ بڕوا، بەڵام زانیم کە ناتوانم دووری زیاتر ناخەم بەخوا. ویستم بڕۆم بەجێت بێڵم وەکو گەڵا لە چێڵ بڕوا، بەڵام زانیم کە ناتوانم دووری زیاتر ناخەم بەخوا. ڕۆژگارم چوو بەسەر هەر وەک ڕێگای سەفەر، ڕۆژگارم چوو بەسەر هەر وەک ڕێگای سەفەر. عمرمان تەواو بوو لە دنیا بووین بێخەبەر. سەفارە هۆ سەفارە هۆ سەفارە هۆ سەفارە هۆ سەفارە هۆ سەفارە هۆ. وا پەیوەست بووم بە عاشقی تۆ وەکو دەریای چاو لاتەو، لە دووری تارام ناگرم دڵ و گیانم ئەبن باو. وا پەیوەست بووم بە عاشقی تۆ وەکو دەریای چاو لاتەو، لە دووری تارام ناگرم دڵ و گیانم ئەبن باو. ڕۆژگارم چوو بەسەر هەر وەک ڕێگای سەفەر، ڕۆژگارم چوو بەسەر هەر وەک ڕێگای سەفەر. عمرمان تەواو بوو لە دنیا بووین بێخەبەر. سەفارە هۆ سەفارە هۆ سەفارە هۆ سەفارە هۆ سەفارە هۆ سەفارە هۆ. هەتا ماوەم سەفار ناکەم چونکە بەرگای دووری ناگرم، باڵداری بێ هێلانەشبم هەر بۆ لای تۆ من باڵەگرم. هەتا ماوەم سەفەر ناکەم چونکە بەرگای دووری ناگرم، باڵداری بێ هێلانەشبم هەر بۆ لای تۆ من باڵەگرم. ڕۆژگارم چوو بەسەر هەر وەک ڕێگای سەفەر، ڕۆژگارم چوو بەسەر هەر وەک ڕێگای سەفەر. عمرمان تەواو بوو لە دنیا بووین بێخەبەر. سەفارە هۆ سەفارە هۆ سەفارە هۆ سەفارە هۆ سەفارە هۆ سەفارە هۆ. کاک شیروان هیچ مەڕۆ، دەست خۆش. زۆر لێرەوە عەفو، ئەوە زۆر زیرەکن لە مەکتەبی شێروان زیرەکن. ئاخرێک ئاخرەکەیان لەبەر کرد ئۆ ئینجا تۆرن لێرەوە وەکو من ئێوە ببینم ئەوواکە ئەوواکە ئۆ زۆر جوان چووبوونە ناو گۆرانێکەوە پێم خۆشە ها باشە باوەرە یەک پرسیارتان ئەکەم ئەگەر کاک شیروان خۆی هەڵبژێرێ و من هەڵبژێرم دەنگ بە کاممان ئەیەن؟ نابێ یەکێکە ئەوە دوایی هەر بۆ کەسمان نانووسرێ مامۆستا دارە دە بۆسە چەند کەس بۆ من دەنگەیە ئەگەر من دەرچووم ئەیەم بە تۆ تۆش دەرچووی بێ بە من نابێ نابێ هەر کەس ئۆخێ ئۆخێ سوعبەتەکەین من هیچ تێکەڵی سیاسەت نابم کاک خۆشەویستی و شیروانیش گەورەیە نابێ. ئێمە ئەو خزمەت و ئەو توانای کە بیخەینە گەڕ من وەکو خودی شیروان عەبدوڵا هەتا بتوانم خزمەت بەو جۆگرە خۆشەویستانە بکەم کە زیاتر هانمێن کە واز لە گۆرانی نێنم. هەر بژیت دەست خۆش. ئەوە بێگومان بۆ خۆشکردنی پڕۆگرامەکە بوو زۆر زۆر بە خێراتی پڕۆگرامەکەمان زۆر سوپاس ڕازاوە مەمنون. کرد دواوتەت وەرەگرین و یەکسەر گۆرانی کۆتایی. من لێرەوە دواوتەم ئاماژەم بۆ گۆرانی نەکرد ڕێز و خۆشەویستیم بۆ زۆر لە یادیەکەم زوو زوو بیرم ئەچێ برای ئازیز و خۆشەویستم کاکە وەلید کەرکوکی کە هاوکارمە بە مۆسیقا دایم ئەم گۆرانیش لە مۆسیقا و ئامادەکردنی ئەو بوو پێشکەشم کرد بۆ بەڕێز و خۆشەویستانە سپاس بۆ هەموو لایەکتان و دەستخۆشی بۆ تۆی ئازیز و خۆشەویست سپاس بۆ ئەو برا ئازیز و خۆشەویستانەی کامێرەمان میوانەکانیش ئەیانخەمە سەر سەرم و سەر چاوم ئەزیزی هەر بژیت کاکە شیروان بە گۆرانی کۆتایی سپاس بۆ بەڕێزیشتان فەرموون. هەڵپەڕن بۆ بەڵێ خۆتان لێرەشەوە بەس. عەفو ئەڤین خان یەک شت با ڕاست کەمەوە لەم ڕۆژ شەوانە لە چاوپێکەوتنی بووم گوایە کە من وەکو شیروان عەبدوڵا وتومە مناڵیش جمورمە بەڵێ من ئێستاش ئەیڵێم پەشیمانیم لەو کەلیمەیە من ئەڵێم کەلیمەی گۆرانی بێژ کەوتە سەر زاری مناڵ یانی ئەمێنێتەوە من جیلی ئەمڕۆ جموری خۆمم دروست کردووە کە ئەو خۆشەویستانە و ئەو گەورانەن و ئەو عاشقانەی شیروانن بەڵام کە وتومە باسی مناڵم کردووە بەڵێ ئەڵێم مناڵ کە گۆرانی حەزیان لە هەلهەلە و تلللێ من بەکارێنم یەعنی ئەمە هەیە و دیارە یەعنی ئەم مناڵە سبەینێ بۆ پاشەڕۆژ گەورە ئەبێت ئەمیش ئەبێ بە کێ ئەبێ بەم گۆرەی ئێستا بەلێ هەر لە خۆشیان ڕاستە. بۆچی کوژاوەتەوە؟ با تا داگرسێ لە کاتەکەمانە بار ئاوا پێشکەشتان یەکەم بە خۆشی بەڕاست؟ هەموو لایەکتان. کێشەمان چیە؟ نا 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 کێشە لەگەڵ ئا هەشت دەقە. یانی بووین بە خاوەن کێشە. فەرموو شتێکی بچووک دەڵێ. لێرەوە پێشکەش یەکەم بە ئێوەی ئازیز و خۆشەویست بە هەموو گوێگرانی شیروان. من لە دوای تۆ کەلاوەیەکەم بە ماڵ و شێتێکەم بە هاوسەرم من لە دوای تۆ کەلاوەیەکەم بە ماڵ و شێتێکەم بە هاوسەرم زرە درەختێکی سوتای ئەکەم بە سایە و سێبەرم غەریبیەکیش ڕاسپێرم تا بیکا شیوەن لەسەرم بێتوە چی بکەم ڕوو لە شێ بکەم ئەی خۆشەویست پیرەمێرد پیاڵەی مەدوێنێ ئەی من کێ بدوێنم درەختەکان مەستە بێباکەکانی شەوە دوێنن ئەی من کێ بدوێنم ئەی خۆشەویست ئەی لە جێگیش کەسم ئەمشەو بەقەدەر هەموو بێکەسانی دنیا بێکەسم دەڵێن خوا نەکا.